کراون. لە شەوی ڕابردووەوە دوو مامۆستا دەستگیرکران، ئێستا باس لەوە دەکرێت زانیاری هەیە هەندێک چالاکوان و مامۆستای دیکەش موچەخۆری دیکەش دەستگیرکرابن. هۆگر هەڵگورد زوومی سلێمانی زانیاری زیاترم پێدەدات. هۆگر، پێم بڵێ تاوەکو ئێستا چەند چالاکوان و ئەوانەی نیازیان وابووە سبەینێ خۆپیشاندان بکەن و ڕێکخەری خۆپیشاندانەکە بوون دەستگیرکراون و لەلایەن کێوە دەستگیرکراون و ئێستا چارەنووسیان دیارە یاخود دیار نییە؟ بەڵێ ئارا، سڵاوتان لێبێت، ئەم کاتەتان باش. لە کاتژمێر 1ی دوانیوەڕۆی ئەمڕۆ لە باخی گشتی گروپی ناڕازی خەڵک و مامۆستایان و فەرمانبەرانی ناڕازی کۆنگرەیەکی ڕۆژنامەوانیان هەبوو بۆ ئەوەی کە جەخت لەوە بکەنەوە سەرەڕای دەستگیرکردنی دوو مامۆستا لە شەوی ڕابردوودا، بەڵام جەختیان کردەوە کە سبەینێ لێرە لەبەردەم پەروەردەی ڕۆژئاوا کە پشتی منەکە خۆپیشاندان بەڕێوە دەچێت کاژمێر 10. بەڵام پێش ئەوەی بەیاننامەکە بخوێننەوە لە پڕێکدا یەکێک لە ئەندامەکان تەلەفونێکی بۆ هات تێیدا ئەو کەسەی کە قسەی دەکرد لە تەلەفونەکەدا ئاراس ڕایگەیاند کە 4 بۆ 5 ئەندام و یاخود دروستتر بڵێین یا مامۆستا یاخود چالاکوانی ئەو گروپە ناڕازیە لە سلێمانی لەلایەن هێزێکی ئەمنیەوە دەستگیر کراوە. تاوەکو ئێستا ڕوون نییە هێزە ئەمنیەکە سەر بە با بڵێین ئاسایشە یاخود هێزێکی ئەمنی دیکەیە، بەڵام باس لەوە کرا کە 4 بۆ 5 ئەم چالاکوان هەم مامۆستا دەستگیر کراوە. لە ڕاستیدا ئەم دەستگیرکردنە دوای ئەوە دێکە لە شەوی ڕابردوودا دوو مامۆستای دیکە دەستگیر کرا. پێ ناچێت یاخود پێدەچێت کە دەستگیرکردنی ئەو ئەندام و چالاکوانانە بەردەوام بێ. ئاراس ئێمە کە لە باخی گشتی کۆنگرەی ڕۆژنامەوانیمان گواستەوە، هێزێکی ئەمنی سەر بە ئاسایشی سلێمانی بە جلوبەرگی مەدەنییەوە لە چواردەوری کۆنفرانسە ڕۆژنامەوانییەکەدا بوون. هەر خۆیان ئەندامەکان لەوێیان وت گیانی ئێمەش لە مەترسیدایە، بۆیە هەر زوو ئەوانیش دوابەدوای کۆنفرانسەکە بەشێکیان شوێنەکەیان جێهێشت. ئەمە بە شێوەیەکی گشتی زانیارییەکان بوو. یانی دوودڵن یاخود ترس و دڵەڕاوکێیان خستۆتە با بڵێین دڵی ئەو ئەندام و چالاکوان و مامۆستا ناڕازیانە، لەبەرئەوەی کە پرۆسەی دەستگیرکردنەکە هێشتا بەردەوامە و لانی تازەترین زانیاری ئەوەیە کە 4 بۆ 5 ئەندام و چالاکوان و مامۆستای دیکە دەستگیر کراوە. بە شێوەیەکی گشتی ئەمە زانیاریەکان بوو. هەر بژی هۆگر، دەستەکانت خۆش بێ، زۆر زۆر سوپاس. 360 ئەمڕۆم پێشکەش کردن، هەر لە خۆشیدا بن.